دڵێکی شێت پابەندی شار لە دەورم بیری تۆ با بێن دیسان چەند کەلام کە نابێ خەسار پڕ بە دڵ دەبا بێ لە زار لەشێکی کون کون خاوێن لە ژامن خۆم دەدەم لە داوێن عەشار هیچ باڵم ناوێن نەشەخر خۆم ببینم لە ئاوێنە شاد لێت بڕا ناو و نیشان سوڵتان دێتم بە ئاورت پیشام دوای تۆ بوو باوەڕم تێکشیان گەر موعجیزەی کواوەرە پێش ماوەک خەونی خۆش لای من درێژ با ڕۆژگارم کە دایمە بە جێژنا هیچ تامێک بێ تۆ بە چێژ نییە تۆ زریان و با دەکەی بە شنا نە گەنجم نە لاو نە پیر یەک مێشک بڵاو لە بیر یەک ڕۆح کە کراوە دیل نەمدی گرێیە کراوە بیتر چ تێژ نەماوە هیچ چم دەوێ تەواوە دیدەم هەوێ ئەو هەواڵە نی گەنجێک ڕۆیش گەڕاوە پیر ئەو ڕۆژگارە بێ ڕۆحمەنە بۆ دەمدا پێچوو پەنا لە ئازموونەکانی دنیا چەندانە بێچووم هەنا دنیا تاڵترین کام بوو چەند ساڵ عمرمی تێچوو دەنا چەند بە شاخ و باڵم هەڵکوت هەر نەبووی و تێکچوو سەنا مێشکێکی شێوا و نەسەخ وەک چۆن کای بە با دەکەن بوومەتە دێوانە سەخت چۆن دەست لەو لێوە نەباتە دەم هەڵدێنم پیاوانە سەر بیرت هەروا دەمدا تێخەم چەند بەد قەول و پەیمانە بەخت هەر خۆرم و دەم کاتە تەم چەند بەد قەول و پەیمانە بەخت هەر خۆرم و دەم کاتە تەم. تازە کەوتوم لە تین و تاقەت تازە کەوتوم لە تین و تاقەت زۆر دوور کەوتوم لە دین و ئاقڵ پێم بڕا لە زەمین و بانگەڵ تازە بوومەتە نەجیم و عادڵ لێ گەڕەبا نۆش بێتە سەردەش تا دەڵێم چەند پێز لەسەر لەش خودا لە چۆوە دۆزم زۆر پیس گیرم بەو مەسەلەش بێ باران چاومان بن تەڕ کاتێک لە ئاسمان هەور هاتن ڕەش گەر بمرین دەنباتە بەهەشت خودا گەورەیە دەوداتێ بەش دنیا وای ساز کردوومە چووکەی گونجاو لە قالبی بەرین یەکجاری ئەجیر کردووە کە بۆ من بیتە قاتڵی سەری شێواوێک مردوو لە بەند کە هیچ شک نابەم ئاقڵی سەلیم هیچ پێک و کام و جامێک کارێک ناکەم پاک بی لە بیر دەتهەوێ چاک بی بەچی چۆن دەکرێ پاک بی لە بیر تۆ بە حوکمی شا و وەزیر کە هەڵبژاردەی شار و زەوی لە ئاستی خۆشترینم لێوێکەی چی شاردەی بزێوین ئاخرین وزە بەخش حاڵم بیتە باش بەس بێوی پێشەوەی بگاتە پیری بەدەست جێمان دەسپێری مەگەر توند و تیژی تۆ.